ریدینگ خوێندنەوە. دوای ئەوەی کە بەشی گرامەر واتە ڕێزمانمان تەواو کرد، ئێستا دەینە سەر بەشی ریدینگ. هەموو ئەو بابەتانەی کە پەیوەندیان بە ریدینگ واتە خوێندنەوە هەیە لە یونیتی یەکەم لە لسنی یەکەم تا لسنی شەشەم هەمویان دەردێنین و لە دوای یەک باسییان دەکەین. دوای ئەوە ئینجا دەچینە سەر بابەتی لیسنینگ و یونت تاسک. ئێستا ئێمە بابەتە گرامەرەکانمان هەمووی باس کردووە. دەینە سەر بابەتی ریدینگ واتە خوێندنەوە. لە یەکەم ریدینگ لە یونیتی یەکەمەوە دەست پێ دەکەین کە ناوەکەی They wanted a better life واتە ژیانێکی باشتریان دەویست. ئەم بابەتە دەکەوێتە لسنی 3 بۆ 4 لە لاپەڕە 6. They wanted a better life. ئەوان ژیانێکی باشتریان دەویست. Introduction. پێشەکی. On a sunny day, New York's skyscrapers shine brightly as you travel into New York from JFK Airport. Then, when you finally reach the East River and see Manhattan close up, the drama of this forest of huge buildings hits you hard. لە ڕۆژێکی خۆرەتاودا تاوەرەکانی نیویۆرک بەگەشی دەدرەوشێنەوە کاتێک گەشت دەکەی بۆ ناو نیویۆرک لە فڕۆکەخانەی جۆن کێنەدیەوە کە لە کۆتاییدا دەگەیە ئیست ریڤر واتە ڕووباری ڕۆژهەڵات و مانهاتن لە نزیکەوە دەبینی. دیمانی ئەو دارستانە لە بینابەرزەکان ئەو ریزە بینابەرزانە واتە گەورەکان زەبەلاحەکان زۆر کارت تێدەکات. You have now traveled many miles across New York. Although Manhattan is the oldest and the most famous part, but it's only one of the 5 boroughs. The one that you have been crossing ever since the airport is Brooklyn. ئێستا چەند مایلێک بە ناوی نیویۆرکدا تێپەڕیوی واتە ڕۆیشتووی. هەرچەندە مانهاتن کۆنترین و بەناوبانگترین بەشە، بەڵام تەنها یەکێکە لەو 5 ناوچانەی کە خاوەن ئۆتۆنۆمین. ئەو ناوچەیە کە لە فڕۆکەخانەوە بە ناویدا تێپەڕبووی ئەوە ناوچەی بڕۆکلینە. The others, the boroughs, are Queens, the Bronx and Staten Island. Together, the 5 boroughs form of a city of more than 8 million people with an enormous mixture of cultures, traditions and human activities of every sort. ئەوانی تر واتە ناوچەکانی تر ئەمانن: Queens, Bronx, Staten Island. بەیەکەوە هەر 5 ناوچە خاوەن ئۆتۆنۆمیەکانن و شارێکی زیاتر لە 8 ملیۆن کەسی پێکدێنن بە تێکەڵاویەکی زۆر گەورەوە لە کلتورەکان، تەقالیدەکان و هەروەها چاڵاکی مرۆڤی لە هەموو جۆرێک. History. مێژوو. 4 centuries ago, Manhattan, just 13 miles long and less 2 miles wide, was an island of woods, fields and streams that was home to Native Americans. 4 سەدا لەمەوبەر مانهاتن تەنها 13 مایل درێژ و کەمتر لە 2 مایل پام بوو. دوورگەیەکی دارستان و چێڵگە و جۆگە بوو کە نیشتیمانی ئەمریکیەکان بوو. Then, in 1625, some Dutch people arrived and founded New Amsterdam. Soon after they bought the island for just 500 of goods. پاشان لە ساڵی 1625 هەندێک خەڵکی هۆڵەندی هاتن و نیو ئەمستەردەمیان دروست کرد واتە بنیاتیانە. هەرزوو ئەو دوورگەیەیان کڕی بە $500 بە بەهای کەلوپەل. The British took over in 1664 and renamed the village New York. It began growing faster and by 1830 New York was the main center of trade in the USA, which had been independent of British rule since 1776. لە ساڵی 1664 بەریتانیەکان دەستیان بەسەر گوندەکەدا گرت و ناوەکەیان گۆڕی بۆ نیویۆرک. خێراتر گەشەی کرد و لە ساڵی 1830 نیویۆرک سەنتەری سەرەکی بازرگانی بوو لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکادا کە سەربەخۆ بوو لە ژێردەستی بەریتانیا لە ساڵی 1776. Before 1800,
Most immigration to New York had been from Britain, but then millions started coming. First from across Europe and then from all over the world. All wanted a better life than before. Many entered America through New York, and many of these stayed. پێش ساڵی 1800 زۆربەی کۆچکردن بۆ نیویۆرک لە بەریتانیاوە بوو. بەڵام دواتر ملیۆنەها کەس دەستیان کرد بە هاتن بۆ نیویۆرک. یەکەم جار لە ئەوروپاوە و پاشان لە سەرانسەری جیهانەوە. هەمووان ژیانێکی باشتریان دەویست لە پێشتر. زۆر لەوانە لە نیویۆرکەوە هاتنە ناو ئەمریکا و زۆرێک لەوێمانەوە. Even today half the population of New York are either immigrants or children of immigrants. They still help to give the place its great energy. نیوەی دانیشتوانی نیویۆرک ئەمڕۆ یان کۆچبەرەکانن یان منداڵی کۆچبەرەکانن. ئەوانە هێشتا یارمەتی دەرن بۆ ئەوەی وزەیەکی گەورە ببەخشنە ناوچەکە. New York today. New York لە ئێستادا. New York has experienced bad times as well as good. For example, in the 1970s, crime levels in New York were extremely high. However, the city has recovered since then and it remains a great national and international center of banking, law, tourism, publishing, fashion, art, theater and IT. It continues to attract the best and brightest from across America and around the world. New York کاتی خراپی بەڕێ کردووە و هەروەها باشیش. لە ساڵانی 1970کاندا ئاستی تاوانەکان لە نیویۆرک زۆر بەرز بوو. هەرچۆنێک بێت شارەکە گەڕایەوە بارودۆخی پێشووتری. لەو کاتەوە ماوەتەوە وەکو سنتەرێکی نیشتیمانی و نێودەوڵەتی، کاری بانقی، یاسا، گەشتیاری، چاپەمەنی، مۆدەی جلو، هەروەها هونەر و شانۆ و تەکنەلۆجیا و بەردەوامە لە ڕاکێشانی باشترین و گەشاوەترینەکان لە هەموو ئەمریکاوە و هەروەها لە سەرانسەری هەموو جیهاندا. No visitor sees everything, but you can see a lot from the top of the Empire State Building, with a height of 1,470 feet. It became the tallest building in the world when it opened in 1931, and it has remained a great tourism attraction ever since. On a clear day you can see for 80 miles. هیچ گەشتیارێک هەموو شتێک نابینێ، بەڵام دەتوانی زۆر شت ببینیت لە لووتکەی ئیمپایر ستیتس بیلدینگەوە. بە بەرزی 1470 پێ بووە و بەرزترین بینا بووە لە جیهاندا کاتێک لە ساڵی 1930دا کراوەتەوە و ئەم بینایە لەو کاتەوە وەکو شوێنێکی سەرنجڕاکێشی گەشتیاران ماوەتەوە. لە ڕۆژێکی ڕووندا دەتوانی تا دووری 80 میل ببینی. Look southwest over the banking district and on across the water to the famous Statue of Liberty. Look north towards Broadway, the Theta District. Look farther north and see Central Park, the great open space that New York saved as the city spread north in the 19th century. سەیری باشووری ڕۆژاوا بکە بەسەر هەرێمی بانقەکان و بۆ ئەو بەری ئاوەکە بەرەو پەیکەرە بەناو بانگەکەی ئازادی. هەروە سەیری لای باکوور بکە بەرەو برۆدوەی، هەرێمی شانۆکان، دوورتر بڕوانە بەرەو باکوور و پارکی ناوەندی ببینە. بۆشایە گەورەکە کە نیویۆرک پاراسوویەتی کە شارەکە فراوان بوو بەرەو باکوور لە سەدەی 19یەمدا.